ڕێوڕۆسمەکە بە دەستپێشخەری کۆمیتێ حیزبی دموکراتی کوردستانی ئێران و پشتیوانی حیزب و ڕێکخراوە کوردستانیەکان و ڕەوەندی کوردی لە ئەمریکا پێکات بوو. نوێنەری حیزبەکان پێگەی کۆماری کوردستانیان بە نوێنگەی یەکێتی نەتەوەی کورد ناوبرد. دوو ڕێبەندان ڕۆژێکی مێژوویە لە دیرۆکی نەتەوەی کورد وشانەزی پێوەکەین هەمووکە یوەکو تاکێکی کورد ئەمووەکو ئەندامێکی پارتیش مێژوومان لەگەڵ ئەو کۆماریە دروست بووە. وەکو جەنابی بارزانی نەمر بەژار بوو لە بانگێشتی دوی ڕێبەندان بە پێشەوایی و سەرکردایەتی قازی محەممەدی نەمەر و لە کۆتاییشدا وەلو بەداخەوە ماوەیەکی کەم بوو ئەو کۆمارەکە دەسپید نەبوو بە تەواوەتی. بەشداریکردنمان لەم جۆرەیادانە لە ڕاستیدا دەبێتە هۆی بەهێزکردنی پەیوەندیەکانی هەموو کوردان لە تەواوی پارچەکانی کوردستان، ڕۆژهەڵات بێ، ڕۆژاوا بێ، باشوور باکوور بێت. ئیشەڵا ئەم جەژنە ببێتە ڕێگا خۆشکەرێک بۆ ئەوەی هەم کوردستانی ڕۆژهەڵات و هەم کوردستانی باکوور ئەوانیش بگەنە ئەو ئازادی کە ئێستا هەیە لە کوردستانی باشوور و ڕۆژئاوا. دیارە شانازی و دەکەین بەم ڕۆژگارە بەم ڕۆژەوە ئیشەڵە بەم یادەوە. جێژنە هەموو ئالین سیاسی و کوردیە لە کوردستانی بۆ وەنجی ڕێزەکی تایبەتی هەیە. ئەم دیسان جارێکی دەسپاسە هەموو ئالیەکی دکەین کە زەحمەت کێشانە و جێژن نەمەدا بەشێک داریکەێنە و هەروەها سپاسی تا دکەین و ئەو هەماهەنگی و جژنە پێک ئینایی زۆر سپاس. دوی ڕێبەندان ئەو یادەشکۆمەندەیە کە هەموو ساڵێک کوردستانیان لە هەموو جێگایەکدا و لە هەر دەرفەتێکدا کە بۆیان بخلقێت بە پیرۆزی یادی دەکەنەوە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.